بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا دێمە لای ئێوەی بەڕێز و خۆشەویست یارەکانی قۆناغی چارەکی کۆتایی لە هەردوو پاڵەوانێتی یۆرۆ و هەروەها کۆپا ئەمریکا بە کۆتا هات هەڵبژاردەکانی چوارگۆشەی زێڕین لە کۆپا ئەمریکا و ئەرجەنتین و کەنەدا کۆڵۆمبیا و ئۆرۆگوای و هەروەها لە یۆرۆش فەرەنسا و ئیسپانیا، ئینگلتەرا و هۆڵندا گەیشتنیان بە قۆناغی چوارگۆشەی زێڕین مسۆگەر کرد. بە خۆشحاڵیشەوە هەوڵەدەین بەرنامەی ئەمڕۆ گفتوگۆ بکەین سەبارەت بەو تیپانەی کە شەوی ڕابردوو گەیشتوونەتە نیوەی کۆتایی لە هەردوو پاڵەوانێتیەکە و بە خۆشحاڵیشەوە میوانداری هەریەکە لە بەڕێزان کاک هیوا سەعدی هەروەها مامۆستا دلێرمان کردووە. هەردوولاتان بەخێربن. زۆر سوپاس کاک محەمەد. زۆر سوپاس کاک محەمەد، سوپاس بۆ کەناڵەکە و هەموو بینەران و هەموو ئێوەش کاک هیوا و بەڕێزیش. سوپاس کاک دلێر گیان. کاک هیوا لە جەنابتەوە دەست پێ دەکەم و لە کوپا ئەمریکاوە دەست پێ دەکەم. جارێکی دیکە یانی من ئەمەوێ بەو پەیامە دەست پێ بکەم. ئێمەی هاندەری تۆپی پێ ئەوەی کە بڵ بۆ نمونە ئێستا بۆم جیلەی خۆمان کە کۆتایی هەشتاکان ت سەرەتای نەوەکان ها بەرەکەوین هەمووی بە بەڕازیل ئاشنا بووین بەڕازیلێکی بەهێز و بەڕازیلێکی سامناک و بەڕازیلێکی تۆقێنەر وەها سەرەتاکەمانەوە بوو بەس ئێستا ئەو شکۆی بەڕازیلە نابینرێ ئەو هێزەی بەڕازیل نابینرێ پاڵەوانێتیە پیرۆ دەیکاتە دەر پاڵەوانیەتیە پاراگوای دەیکاتە دەر پاڵەوانێتیە ئۆروگوای دەیکاتە دەر کاسی عالەمە کرواتیا و کاتە دەر بەلجیکا و کاتە دەر کوا ئەو شکۆی بەڕازیل؟ بەناوی خوای گەورە میهرەبان بەڕازیل بەڕاستی ئەتوانین بڵێین مەودای دروست بووە لە نێوان سەردەمی زێڕینە. ئێمە لە بەرنامەکانی پێشووشا کە باسمان کرد بەڕازیل ئەو سەردەمەشی کە کاسی نەبرد بالئەخەس سەردەمی هەشتاکان بەڵام کۆمەڵ ئەستوورە و یاریزانی زۆر لێهاتوو باشی هەبوو وەکو سوقرات و زیکۆ و فاڵکاو و ئەو یاریزانە بەڵام ئێستا ئێمە ئەبینین ئەو شێوازە یاریکردنەی کە لە بەڕازیل ئەمان بینی ئەیتوانی پرێس دروست کا لەسەر تیپی بەرامبەر کۆمەڵێ نمایش و ئیستعرازی ئەکە لە نێو یاریگایا زۆربەی کات تۆپ بە قاچی یاریزانە بەڕازیلیەکان بوو ئەمە لە بەرازیل نابینرێت. ئەو سایت و ڕۆژنامە بەرازیلیانەی کە من پێش ئەوەی بێمە بەرنامەکە سەیرم کرد و خوێندمەوە زۆرێکیان هێرشەکەنە سەر ئیتیحادی بەرازیلی زۆرێکیان هێرشەکەنە سەر ڕاهێنەر کە ئێمە ئەڵێن بەرازیلێکی بێ ڕۆح و بەرازیلێکی بێ گیان ئەبینین ئێمە وەکو بەڕێزتان باستان کرد زۆر بە ئاسانی ئەم تیپە ئەکرێتە دەر و ئەم تیپە ماڵئاوایی ئەکا وای لێ هاتووە ئێستا زۆرێک لە ئەرجەنتینەکان حەزیان بەوە بووە کە بەرازیل ڕووبەڕوویان بێتەوە تا ئۆرۆگوای یانی ئەمە بەڕاستی کارەساتە و ئەمە جێگەی داخە بۆ بەرازیل کە لە سەردەمێکا وەکو باست کرد کە بەرازیل شکۆی هەبوو لە سەرتاسەری جیهانا 94 کاسی عالەمی برد 98 دووەم بوو 2002 جاری کە کاسی کۆتایی مۆندیالی سێ لەسەر یەک کرد کۆتایی مۆندیال ئەمە چکە لە بەرازیل کوپا ئەمریکاکان تۆماری کە کرد بەڵام ئیتر ئێستا دەستی ئێمە پێکردبوو بەرازیل ئەبینین ئێستا ئەگەر بێت و کاک محەممەد ئەمشەو ژارەکەی ببردایەتەوە نازناویشی بەدەست بێنایە من بەم شێوازە یاری بکردایە من هەمان ئەم ڕەخنانەم ئەگر کە ئێستا ئەگرم لە هەڵبژاردەی بەرازیل لەبەرئەوە زۆر گرفت هەیە یەکێ لە گرفتەکان نەبوونی ڕاهێنەرە ئێمە زۆرێک لە هەڵبژاردەکان ئەبین ئێستا وڵات یاریزانێک و مۆنتێلا ڕاهێنەری هەڵبژاردە ئیتاڵیایە تورکیا ئیتاڵی مەبەستم ئیتاڵیا و لە تورکیایە گواردیۆلا یاریزانی ڕاهێنەرە چەندین ساڵە ڕاهێنەرە بەڵام ئەبینی بەرازیلەکان ڕاهێنەری ناکەن یانی زۆرێک لە بەرازیلەکان ئەو سەردەمە زێڕینە ئێمە کە ئێمە بینیومانە زۆرێکیان ڕۆناڵدۆیە ڕیڤاڵدۆیە کاکا ئەو دوور کەوتونەتەوە لە کاری ڕاهێنەرایەتی ئەمە خاڵێکیانە خاڵێکە نەبوونی نەبوونی تموح لە یاریزانە بەرازیلەکانە سەردەمانێ بوو یاریزانە بەرازیلەکان تا سەرو 35 ساڵ تا سەرو سی ساڵ یاریان نەکرد بەڵام ئێستا بەهۆی ئەو دوورکەوتنەوە لەو ڕۆحێتە بەڵێن تەندروستی وەرزشی یاریزانمان ئێستا زۆرێک لە بەرازیلەکان کە ئەگەنە ئەوروپا کاک محەممەد ئەو هەویەت و ئەو ناسنامەی خۆیان لە دەست ئەیەن ڕوئەکەنە کاری کە دوور ئەکەونەوە لە یاری تۆپی پێ دوور ئەکەونەوە لە وەرزش زۆرێکیان سزا ئەدرێن زۆرێکیان ڕوو لە زیندانەکان ئەکرێن وای لێت یاریزان ڕۆناڵدینۆ یارمەتی دراوە. کەواتە بەڕازیل تووشی داڕخانی داڕوخانێکی گشتی بوو. بە تەئکید. هەم نەبوونی ڕاهێنەر، هەم نەبوونی ئەکادیمیای باش، هەم نەبوونی ئەو یاریزانانەی کە باسمان کرد کە ئوستوورە بوون لە زەمینە خاکیەکانی تۆپ لە زەمینە خاکیەکانی بەرازیلەوە یعنی زۆرێکیان کە چاوپێکەوتنەکان ئەخوێنیتەوە ئەڵێن تۆپ کە شەو خەوتین تۆپ لە باوەشمانە بۆ خەوتین بەڵام ئێستا ئەمە نابینرێت تموحیان کە بۆ تۆ یعنی کاتێک دەرئەکەون لەگەڵ یانەیەکە بۆندێکی گرانبەها ئەبەستن، ئەمە ئەبێتە تموح و سەقفی مەوداکانی یاریزانە بەڕازیلیەکان ئێستا ئەمەیە. زۆر باشە. مامۆستا دلێر با لە تۆش پرسم یانی بە حوکمی تەجروبەیەکی زۆری یاری بەڕازیلت بینیوە و جیلێکی زۆری بەڕازیل و ئەم سەماکارانەی سامباو بینیوە چی بڵین بە بەڕازیل ئێمە یعنی ئایا تەنها ئەم بیانوانە بۆی کە وڵاتێکی گەورەی وەکو بەڕازیل کە لە ساڵی پەنجاوە ئەم ئەم وڵاتە یاریزان دروست دەکات لە تۆپی پێیا و گەوهەر دروست دەکات لە تۆپی پێیا و یاریزانی ناوازە دروست دەکات لە تۆپی پێیا ئەکرێت بە یەکجار ئێمە ئاوا داببڕێن ئێ خۆ تا کاکە هەر ڤینیسیۆسە سەرکردایەتی ڕیاڵ مەدرید دەکات بە بردنەوەی چامپیۆنز لیگ. بە دڵنیاییەوە کاک محەمەد بەڕازیل ئەوەی من متابعەم کردبێ من وەکو خۆم خۆتەزانی وەک هاندەرێکی ئەڵمانیا لە ساڵی هەشتاوە من هاندەری ئەڵمانیا بەڵام لەگەڵ ئەوەشە هاندەرێکی زۆر بەڕازیل بووم لە ڕووی ئەوەی کەوای متعەم لێ ئەبینی یعنی ئەوەی تۆ لە بەڕازیل ئەتبینی نازانم ئێستا بە پێچەوانەوەیە یعنی ئەو کاتە بەس فەن و فنون تەبینی حەز دەکرد بەس سەیریان کە یعنی بەڕاستی بەڕاستی یعنی نمونەی تیپ بوون لە 82 تیپێک بوون بەس گۆڵچەکەیان خراپ بوو گۆڵچیەکی زۆر زۆر خراپ بەڵام باخی یاریزانەکان نیە بەس حەز دەکرد دانشی ئەو لەقتانە دووبارە ببێتەوە لەبەر چاوت مربعات و مثلثات و وەن تو فەن و فنون و کەعب و ئەوانت لە بەڕازیل ساڵی هەشتاکان ئەوەی جوانی تۆپی پێ بێمان ئەوە بەتایب ئەوە ئەوە 82 و 86 من خۆم ئاوا یاریەکی فەڕەنسا و بەڕازی ئێسش لە بەرچاومە با لێشان نەشارمەوە لە خۆش لە خۆشەویستی و متعەی کاریکە لەسەر دەستماوە سوتفە بە جاف نووسیم برادەر وتی با بۆ بکوتم مناڵ ئەو کاتەوە نەبووم یعنی ئەوەندە معجب بووم پێی بە قەدەر تیپی ئەڵمانی یعنی گۆڵێکیان لە فەرەنسا کردووە چاوت فەرقی پێ ناکرد یعنی بە یەک کەعب و یەک و دوو کاتێک تۆپەکە گۆڵچەکەی فەرەنسا جۆلبات بووە پێم وابێ کاتیش زانست لە سەقفەکەیە یعنی چاوی چاوت نەیبی لەو سێ گۆشە و کەعبووینە بەڵام تا نەوەت و چواری بڵێ نەوەت و هەشتیش کە ڕیڤاڵدۆ ڕۆناڵ ڕۆناڵدینۆ لە دوای ڕۆناڵدینۆ متعە نەما لە بەڕازیل بەڕاستی ئێستا ئەبینی سەیرەکەی شەڕە شەقە وەکو دوێنێ بینیمان یعنی دوێنێ بەس شەقم بینی لە جیاتی فەن و فنونەکەی جاران یعنی کات خۆی بەڕازیل دۆڕا ئەیانوت لە 82 ئەیانوت بەڕازیل لن لن تخسر البطولة وإنما البطولة هي التي خسرتها بەڕازیل بطولەکەی نەدۆڕان بەڵکو پاڵانەکە بەڕازیل بەڵێ یعنی ئاوا ئاوا مینی ناسنامەی بەڕازیل وەکو کاکی واش ئەڵێ نازانم ئێستا ئەو یاریزانە باشانە بۆ نابن بە ڕاهێنەر یەعنی بەڕاستی ئەو هەموو یاریزە ئەو ئەستوڕانە ئەمە ڕیڤاڵدۆیە ئەمە کارلۆسە ئەمە کافۆیە یەعنی ئەمانە خۆیان تاقی نەکردوەتەوە خۆ ئەم ئەبینین دوێنێ واز لە یاری دێنێ ئێستا بێتە ڕاهێنەر لە تیپەکانی تر چاڤی ئەلۆنسۆ یەکێ لەوانە هەمووی چەندێک وازی هێنا بوو بە ڕاهێنەر و نەجاحەت شێنا کەچی ئەوان خۆیان تاقینەوە یا مثلا ڕۆناڵدۆ ئەو زاهیرەیە یعنی زۆر سەیرم دێت ئایا ئەترسن نەجاحەت نێنن ئیتر ئەوە نازانم. باشە گەر کۆی گشتی بەڕازیل وەرگری یانی شتەکە بچێتە بابی گفتوگۆوە قابیلیەتی قبوڵە ئێمە بڵێین بەڕازیل یاریزانی تیا نەماوە؟ یاریزانی تیایە کاک محەمەد یاریزانی زۆریشی تیایە چونکە ئەخر ئەوانەی کە ئێوە داوایان بە تەئکید ئەو دەوری بەڕازیلی یانی بووە ئەمەنە گەورەیە سنوور و جوگرافیای بەڕازیل دانیشتوانی زۆرە یاریزانی زۆرە بۆ بە مەنتیقە مەنتیقە کاک دلێر بەڵێ. یانی تەنها ئەمە نیە وەکو خولی ئیتاڵی خولی ئەڵمانی سیری ئایمان هەبێ بۆندزلیگا یەکمان هەبێ بەم شێوازە نیە ئەمە یاریزانی زۆرە بەڵام یاریزانە سۆپەرەکان ئەو یاریزانانەی کە لە کاتە قورسەکانە ئەتوانن یاری بگۆڕن یاری یەکلایی کەنەوە ئێمە کریستیانۆ ڕۆناڵدۆمان بینی لە 2004 ەوە ئێمە میسیمان بینیوە هەتا ئێستاش ئێمە ڕۆناڵدۆی دیاردەمان بینیوە ئەم یاریزانانە باس ئەکەین کەم بووەتەوە لەگەڵ نەبوونی یاریزانی سۆپەرا یاریزانی مامناوەند ناتوانێت تا ڕادەیەک ئەتوانێ ئینجاز و دەستکەوتێکی کاتی و موقت بەدەست بێنێ بۆ هەڵبژاردەکەی بۆ وڵاتەکەی ئێمە زۆر جار باسمان کردووە کاک محەممەد مفاجئە ئەو وڵاتانی کە مفاجئە دروست ئەکەن یەک جارە دانیمارکمان هەبووە کاک دلێر یۆنانمان هەبووە بەڵام ئەم وڵاتانە دانیمارک کرا دەر یۆنان سەر ناکەوێت ئەو یاریزانە سۆپەرانەی کە ئەتوانن ئەو گۆڵی کە ڕۆناڵدینۆ 2002 لە ئینگلتەرای کرد یعنی ئەمە نە مەهاری جەماعی بوو کاک محەممەد فەرد بوو نە پلانی ڕاهێنەر بوو تەکنیکی یاریزان خۆی تەکنیکی یاریزان خۆی بوو ئێمە باسی ئەم یاریزانانە ئەکەین یان کاسی 94 زۆرێک لە مەهارەتەکان بین ڕۆماریۆ و بیبیتۆ خۆیان بوو ڕاستە ڕاهێنەر سەرکەوتنەکان بۆ ڕاهێنەرە شکست و دۆڕانەکان ماڵئاوایکردنە لە ڕاهێنەر و جواب ئەکرێت. بەڵام زۆرێک لە مەهارەتەکانی 94 ئەمان بینی بیبیتۆ ڕۆماریۆ لە پێشەوە کاپتن ڕای لە پشتیانەوە لە باڵەکانەوە زینهۆ و مازینۆ کۆمەڵە یاریزانمان هەبوو دابەزن زۆرێکیان مەهارەتی خۆیانە ئێمە ئایا ئەو گۆڵی مارەدۆنا کردی لە ئینگلتەرا یان ئەو گۆڵانی کە میسی کۆم بە مەهارەتی خۆیان ئەو گۆڵانە هەمیشە سۆپەر ئەستێرە ئێمە زۆر جار باسی ئەوە ئەکەین ئەڵێین ئەبێت تیپ جەماعی بێت یەک دەست بێت نابێ یاری فەردی بکرێت وەکو حەفتاکان وەکو هەشتاکان ئەوی کاک لێر کە زیاتر لە هەشتاکان زیاتر لە بیری بێت بەڵام لەگەڵ ئەمەشا کە باسی یاری جەماعی ئەکرێت باسی ئەوە کرد ئەگەر تیپ تاکتیکی یاریکە یاری دابخات بە پلان یاری بکات ئەبێ پلانی چرکە بە چرکەی هەبێت لەگەڵ ئەوەشا ئەبێ یاریزانی سۆپەری هەبێت ئەو تیپانەی کە یاریزانی سۆپەریان نییە کاک محەممەد هەمیشە هاندەریان کەمە کاک محەممەد سەردەمێ بۆ هاندەری هەڵبژاردە ئیتاڵیا دیلپیرۆ ڕۆبەرتۆ باجی بینیوە ڕاست هەڵبژاردە ئیتاڵیایی جەماعی بووە یارێکی تا ڕادێک ڕێکخرا و منەظەم بووە ئیتاڵیا بەوە بەناوبانگ بووە بەڵام هەمیش هەمیشە هەست حەزت کردووە بەوەی باجۆ ببینی باجۆکان ببینی دلپیرۆ ببینی ئەم یاریزانان هەم ببینی بەڵام ئێستا لە بەرازیلا وەکو باست کرد ئەو خۆشەویستی بۆ یانەکان هەیە ڤینیسۆس چی ناکات لە یانە پاڵەوانەکانە لە لالیگا بەڵام ئێمە ئەو ڤینیسیۆسە نابینین لە بەرازیلە ئایا تموحی یاریزان و خۆشەویستی نیە بۆ هەڵبژاردەکەی لە ترسی پێکان ئەترسێت لە ترسی ئەوە ئەترسێ لەوەی کە پێکانی تووشی ببێت لە هەڵبژاردەکە و بۆندەکەی کەم بکرێتەوە پاشان ئاستی بەرەو پاشەکشە بڕات ئەمە کۆمەڵێ هۆکارن، ئایا ڕاهێنەری نیە بتوانێت ئینسجام دروست کات؟ ئایا بۆچی ئۆرۆگوای کە. کە گەورەترین کێشە من پێم وایە ئەو ڕاهێنەرەیە، لەبەرئەوەی ماوەی ڕابردووش کە هەوڵیان بۆ ئەنچیلۆتییە ئیتیحادی بەڕازیلی کارێکی ڕاستی کرد کە هەوڵیا بۆ ڕاهێنەرێک کە بتوانێت سەرکردایەتی ئەم تیپە بکات، بەڵام هەر ئەو یاریزانانەی کە نابن بە ڕاهێنەر ڕێگرییان ئەکرد لەوەی بەس کە ئەم کاک بیرۆکەیە. عەفو کاک محمد من ڕاستە ئەنچیلۆتی ڕاهێنەرێکە ئینکاری ناکرێ بەڵێ. نەتایجی هەیە یەکێکە لە هەرە ڕاهێنەرە عەزیمەکان بەڵام وەڵا من لەگەڵ ئەوەیان نەبووم تیپێکی وەکو بەڕازیل خدی ویسە بەڕازیل بەس ئەنجامی ئاخر دا دامەوە یانی چی بکە ئاخر ئێستا ئەوە وەکو کاک نەما هیوا وتی کە کەس نابێ بە ڕاهێنەر لەو کاتەیا تۆ ناهەقت نییە بەس وەڵی بۆ تیپێکی وەک بەڕازیل ناکرێ ڕاهێنەری غەیرە ئەمە یانە نییە یعنی ئینگلتەرایەک تۆپی بە حساب تۆپی پێ لای ئەوانەوە معقولە دوو جار کاپیل جارێک کابیلۆ جارێکیش ئێریکسن. ئەرێکسن بێ بە ئەخە وەڵاهی ئەمە بۆ منتەخەب جوان نییە بۆ منتەخەبی گەورە ڕاستە. بەڕاستی یعنی من ئەمساڵ لە دوای فلیکەوە هەندێ ڕایەنە ئینەکانی ئین ئەیوت با بڵێن هاندەرەکانی ئەڵمانیا یەکێوی زێدان ببێت یەکێوی ناز وتم وەڵی هەر ڕایەنەرەوێ من ئەڵمانیا بایکۆتەکەمە تا ئیلا ئیشعاری ناخر ئیلا بێ ئەڵمانی بێ نا خەر بەڕاستی بۆ تیپی وا گەورە ڕاستە. وەڵا عەیبە جا کاک ئەی چۆن ئەکرێ ئەم کێشەیە چارەسەر ئەمەی یانی؟ بەڕازیل بەڵێ. من بەڕازیل ئەزانی چی خۆی هەر تیپێک کاک محەممەد لەسەر شێوازی خۆی لایدا ئەو تیپە تێکەچێ بەڕاستی باشە. بەڕازیل لەوەتەی هەیە چوار چوار دوو یاریەکە باشە. چوار چوار دوو یاریەکە جەناحەکانی فەن و فنون و ئیتر مەهارەی فەردی و زیاتر هجومی بۆ پێشەوە لە 2002 هەستا چی کرد ڕاهێنەر سکۆلاری زۆر عاقڵی کرد بەرامبەر ئەڵمانیا هات سێ دڵی بەرگری دانا بەرامبەر ئەڵمانیا کە هەر سێ دڵی بەرگری بوو ئەوە بوو بەو سێ بەرگریە لۆسیۆ و ڕۆکی جۆنیۆر ڕۆکی جۆنیۆر و ئەمەی تر کە لە لیۆن بووە پێم وابێ کریس نا نا هەیە ناوی خۆشی هەیە تۆزە قورسە. ئەلدایەر 98 نا ئەلدایەر نەبوو ئەلدایەر ها نەبوو. کوڕێکی سپیکەلا نەبوو لە لیۆن یاریەکە لە لویزا و لە بنفیکا بوو نا نا 2002 کورە وەڵای لەسەر زمانمە سەر ئاوایە تۆ بیرمانەوە بەڵێ. تۆزێ سیانی دانا باڵا بەس بۆ لەبەرەوەی بالا کوین لە لەسەرا زۆر زۆر ئیدمیلسۆن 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 بیرماتەوە. لەسەرا هەردووکیان با کلۆزە و بالاک لەسەرا مهم بوون بەڵێ. هات سیانی دانا بۆ پێم وابێ 24 کۆرناڵ دروست بوو بەس لەسەر بەڕازیل بەڵێ. ئیسفادە نەهێشت ئیسفادەیەک بکەن ئەوەنە عاقڵانە زانی چۆن چۆن لوسیۆش خۆی لاین بوو لە لە لیڤەرکوزن بوو لیڤەرکوزن بوو کات. لەبەرەوە یعنی توانیان ئەو یاریە ببەنەوە خۆ زیاتر بڵێم ئەڵمانیا مسەیتر بوو بەڵام خەتەری بەڕازیل زیاتر بوو چونکە بۆ سێ پێنج دوو یاریان کرد ئەبووە بە پێنج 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 سێ دوو پێنج دوو سێ بەڵێ. سیان لە پێشەوە بوو ئیتر خۆ فرقەی عالەم هەموو لێی تۆ خۆخی بوو ڕۆناڵدینۆ ڕیڤاڵدۆ ڕۆناڵدۆ ئێ تو چێ ماناگرێ یانی ڕاستە. هێشتا باش بوو ئەڵمانیا بە دوو هیچ دەرچوو. زۆر باش باش باسی بەڕازیل دادەخەم تاوان یەکێکی تر لەو هەڵبژاردانەی کە گەشتۆتە ئەم قۆناغەوە ستایشێکی زۆر دەکرێ هەڵبژاردەی کۆڵۆمبیا کە. کۆڵۆمبیا ئاستێکی ناوازەی پێشکەش کردووە بە بردنەوەی بەرامبەر پەنەما و یاریی دیکەی کۆتایی پێشوەخت دەبینین کە ئەویش ڕووبەڕووبوونەوەی کۆڵۆمبیا و هەروەها ئۆرۆگوای دەبێت لە دووەم یاری نیوەی کۆتایی کۆپا ئەمریکا بەجێ دێڵم دەچمە سەر باسکردن لە یۆرۆ بەڵام سەرەتا ناوبڕێک وەردەگرم دوای ناوبڕەکە لەگەڵتان بەردەوام دەبم. جارێکی دیکە سڵاوتان لێبێت کاک هیوا دەچمە سەر هۆڵندا کومان دوای مۆندیالی ڕووسیا ئەرکێکی وەرگرت لە هۆڵندا و شکستێکی هۆڵندای لە دۆخ ڕێکردنەوەیە بوو بە تایبەتی هۆڵندا کە دواتریش فرانک دیبور ئەمانە خەریک بوو بارودۆخی هەڵبژاردەکە بەرەو ئاقارێکی تر بەرن، بەڵام کۆی گشتی کومان سەرکردایەتی ئەم هەڵبژاردەی کرد بۆ گەیشتن بە قۆناغی چوارگۆشەی زێڕین، وەکو ئەوی خۆشی لە دوای یاریەکە وتی وتی پێشتر گەلی هۆڵندا وایان بۆ ئێمە دانەنابوو کە ئێمە بگەینە چوارگۆشەی زێڕین، بەڵام ئێمە بە تموحی گەورەترەوە بەشداریەکەین. با بزانم تا چەند کومان توانیوێتی یاخود کیومان توانیوێتی پاش ئەو شکستەی بەرشلۆنە، پاش ئەو ناهەقیی بەرشلۆنە، بتوانێ ئیدارەی هۆڵندا بکات بە هەمان ڕیتمی پێشوو. بە تاکید سەرەتا بیرمان نەچێ کاک محەمەد ڕاهێنەرایەتی یانە لەگەڵ هەڵبژاردە جیاوازی هەیە. باش. بچینە سەر هۆڵندا، هۆڵندا لە دەوری مەجموعاتە لە کۆمەڵەکانە بەپێی پێویست دەرنەکەوت بە تایبەت لە یاری نەمسا سێ گۆڵ. نەمسا توانی لەگەڵ ئەوەی کە گۆڵی یەکسان بوونیان تۆمارە کرد گۆڵێکی فەوزیان لێکرا. پێم وابێ ئەمە خاڵی وەرچەرخان بوو بۆ هەڵبژاردەی هۆڵندا. لە قۆناغی دووەما هۆڵەندا زۆر باشتر دەرکەوت لە گەڕی سێیەما یەکێک لەو وەکو بەرامبەر ڕۆمانیا بەرامبەر ڕۆمانیا توانی یاریی زۆر زۆر باش پێشکەش بکات و بەرامبەر تورکیاش بینیمان بە تایبەت لە نیوەی دووەما لە گێمی دووەم بەڕاستی هەڵبژاردی هۆڵەندای نمونەی و بەهێزمان بینی کە باز لەوە ئەکرێ کە یاریزانێکی دروستبووی وەکو خاکپۆ کە هیوا بەخشە، زۆرێک لە میدیاکانی هۆڵەندا باس لەوەکەن کە ئارێن ڕۆبنێکی نوێ دروست بووەتەوە و ئەو فشاری کە لەسەر تورکیا دروستیان کرد کارێکی کرد کە هەڵبژاردی تورکیا و مۆنتێلا تا ڕادێکی زۆر پاشەکشە و ئینسیحاب بکەن و من پێشم وایە ئەبوایە تورکیا بەو دەرەجە کاک محەممەد ئینسیحاب و نەهاتایەتە دواوە ڕاستە توانای ئەوەی نەبوو کە هێرش بکات بەردەوام چونکە لەگەڵ دروستبوونی هێرشە ئەوە هۆڵندا بوو گۆڵێک لە دواوە بوو ئەو هۆڵندیا بوو کە لیاقەیەکی بەدەنی زیاتریان هەبوو لە تورکەکان بەڵام تا ڕادێک ئەیتوانی بە شێوازێکی منطقی یعنی چەند هێرشێکی کەم و داخستنی ناوچەی تورکیا ئەمە وای ئەکرد بەو هێرشە پێچەوانە هۆڵندیەکان نەتوانن بەو شێوازە بەردەوامە بەو عادەتە زۆرە بێنە نێو خاکی تورکیا ئەمە وای کرد کە سوودیان لەو فرسەتانە وەرگرت دیفرای گۆڵی کرد پێم وابێ خاکپۆ بوو یان بەرگریکار یان بەرگریکاری تورکیا بوو ئەو گۆڵە کرا لە تورکیا و پێم وابێ هۆڵندا یاریکی زۆر جوان و نمونەیشی ئەنجامدا یاریەکە ئەتوانین بڵێن شایانی ئەوە بوو کە لە چوارگۆشەی زێڕی نابن و بەڵێ کاک دلێر تا چەند تەکتیکییەن لە کومان ڕازی بووی بە تایبەتی دوای گێمی یەکەم گۆڵێکیان لێ تۆمار کرا گێمی دووەم. ئەوەی ڕاست بێ کاک محمد گێمی یەکەم بەڕاستی هۆڵەندایان سەغڵەت کردبوو یەعنی بە تایبەتی ئەو یڵماز زۆر یەعنی هین ماندوو بوو بەدەستەوە ڤان دایک یەعنی زۆر زۆر تورکیا ئاستێکی باشی بوو لە گێمی یەکەمە بەڵام تامان کاڵین گێمی دووەم گێمی ڕاهێنەرانە تەبعەن شتێکی باشی کرد کومان یعنی من ڕاستی لەوەتەی پێشتر کە ڕاهێنەر بوو لەوی بەرشلۆنەش بوو تا ئێستا شتی وەک دوێنێ شەوتی دووەمم عاقڵانە لێ نەبینیوە لە سەرەتاوە کە فیگۆرۆستی بەشداری دەکرد یەکسەر یعنی من سەیرم دێ یعنی ئەبێ ئەو لەگەڵ لە جیاتی دیبا یاری پێ بکا بەڕاست نازانم بۆ یاری پێ ناکە هەندێک یاریزان هەیە یاری پێ ناکە من سەیرم لێ دێ یعنی ئێستا وەکو یەکێ وەکو دێلێخت بۆ یاری پێ نەکرێ زۆر سەیرم دێ ئەوە دوو کاس کاس عالەم و ئەمەش هەر هەر نا ڤان دیفین بۆ ناڵێی ڤان دیفین ئیحتیاتی دیفرەیە کە دیفرەی لە ئینتەر میلان یاریزانی یەدەگە یەدەکە. ڤان دیفین لە تۆتنام ئەمساڵ یەکێک بووە لە باشترینەکانی پریمەرلیگ. ئێ ئێ خە بۆ ئێ ئەی فریمبۆنگ بەڕاستی لە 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 هێرشبەری یانی چی ناکە زۆر سەیرم دێ یانی ڕاستە ئەوە دیۆنگ هینە بەڵام دەرفەت ئەو بۆ شۆتێنە بیرگوین هەیە بەڵام بۆ فریمبۆنگ ئەو نییە. ڕقم چوارە شوتێن وابزانم بەڵێ. ئەوە بەڕاستی جێگەی هینی گرتوتەوە یعنی دوێنێ گۆڵێکی محققی ڕزگار کرد ڕاست. لە بەردەم گۆڵەکە جزەی دیۆنگی گرتوتەوە بەڵام هەرچەند ئەوی نەشخی برەی هەیە دیفرای یعنی ڕائینەکە بەڵام وەڵام من ڕاهێنەر بم لە شوێن ئاکی یاری پێکەم خۆ ناڵێم ئاکی خراپە بەس وەڵای بەڕاستی بەڕاستی دیلێخ دیلێخ دیوارە بەڕاستی دیلێخ دیارە ئەو تۆپە سەرانە کە هینا ئەوان بەسەر ئەو دیفاع سەمەت ئەکایدین ئەوە گۆڵەکەی کرد بەڕاستیەوە دیلێخ نایڵێ ئەو تۆپانە ینی گوناحە بە ئەو یاریزانە ئەوە کاس عالەم و این تۆ لەسەر مەسەبە احتیاط بی هی وەڵای ئەو دیفاعی هەر منتەخەبێ بێ یعنی چی بڵێم چی نازانم زۆر سەیرم دێت بێ شانسیە ئاخر گلیان لە تیل دیلێخ لە تۆخێڵ ئەکرد ئەیان بۆ یاری پێ ناکا بە ئۆبی میکان و یاریەکە ئەو سەردەمە زوو زوو پێکانی توش هەبوو یعنی یاریەکە دوو دوو یاری یاری ناکرد کەچی دەرکەوت کەوا خەتاکە لە تۆخێڵ نییە لەم دوای کردی بە ئەساس یعنی تۆ وەک منتەخەب هۆڵندایەک باین بڵێم کومانەکەی کە ئێستا خۆی مدەرب کومانەکەی جارانی هۆڵندایە دیلێخت لە ڤاندایکی لە ڤاندایک و دیفرای و ئاکیش لای من پێم باشترە. باش تۆ تێبینی چیە کاک هیوا لەسەر پێکهاتەی هۆڵندا لە کاتێکا ئەم پێکهاتەیە هەم لە هێڵی هێرشبردن یان ئێستا بۆ نمونە ئەگەر دۆنیاڵد مالین وەرگرین لە سەرەتای وەرزەوە لە دۆرتمۆند باشترین ئاستیە بوو تا قۆناغی دووەم کە سانچۆ و کە بوو بە یەدەگی سانچۆ کەچی سێیەکەی دەرفەتەیە بە ستیڤ ڤێرگوین کە ئەمساڵ ئاستیر وەکو پێویست نەبوو تیپەکەش وەکو پێویست نەبوو یانی مامەڵەی لەگەڵا بکا ئێتۆ لە کاتێکا فریمپۆنگ کە ئەمساڵ یەکێک لە دیارترین یاریزانەکانی لیڤەرکوزن فریمپۆنگ بووە یانی لە گۆڵ و لە assist و لە هەموو لە هەموو بارودۆخ زۆر مەترسی وا گریمان کۆمپینەرس لە ئەتڵەنتا و هەروە دیۆنگ لە بەرشلۆنە ئەم دوانە تووشی پێکان هاتن کە لێم بوو لە هۆڵندا بەڵام هۆڵندا هێشتا ئەو پێگاتەی پێیە کە بیەوێت ڕکابەری بکا یاخود توانای ئەوەی تیایە بتوانێت ڕکابەری بکا بەڵام بۆ پێت وایە ڕانەر ناگاتە واقعە چی چی هۆکارە بۆی کە بەم جۆرە یاری بکرێت؟ بە تەئکید کاک محمد مالین بینیمان لە یاری پێشوە زۆر زۆر چۆن یاری کرد گۆڵی بەڵێ گۆڵی تۆمار کرد لە لیڤەرکوزنە وەکو باست کرد فریمپۆنگ کە چی نەکرد مساڵ لیڤەرکوزن تەنها یۆرۆپالیگی لە بەدەست نێنا هەموو ئینجاز و دەستکەوتێکی بۆ ئەڵمانیا بەدەست هێنا بەڕاستی ئەو یعنی توانین بڵێین هۆڵەندیەکان لە بۆندزلیگا تا ڕادەیەکی زۆر ئەتوانن جێی خۆیان بکەنەوە ئاستێکی باشیان پێشکەش کەن بەڵام زۆرێک لە یاریزانەکان ببورە زۆرێک لە ڕاهێنەرەکان ئەوەنەی کاک محەممەد بایەخ بە سیستەم و پلان ئەیا ئەوەنە بایەخ بەوە نادا ئەم یاریزان چی یاریزانێک لە جێی چ یاریزانێکا بێت ئەوەنە هەوڵ ئەیا ئەو یاریزانە لەو سیستەم و پلانەیا جێی خۆی بکاتەوە ئەوەنە هەوڵ نایە ئایا مالین باش یاریەکە یا خاکپۆ ینی گوێی لەوە نییە ینی زۆر ئەوە ناکە بە بە کێشە نیکە بە گرفت ینی زۆر من چاو پێکەوتنی ڕاهێنەرم خوێندبێتەوە هەم ئەریکسۆنە و کاتێکە ڕاهێنەری ئینگلتەرا بووە سکۆلاری بەرازیل زاگالو باز لەوەکەن ئایا تۆ پێ دوایە لە دانانی پێکهاتە و تەشکیلەیە، بوونی ئەو یاریزانە، یاریزانێک ئاستی باشترە ئەبێت دابنرێت لە پێکهاتەیە یا نەخێر ئەو یاریزانە چەندێک ئەتوانێت خۆی بگونجێت لە پێکهاتەکەیە لە سیستەمەکە با یاریزانەکە ئاستیشی کەمێک نزمتر بێت لە یاریزانی پێشوو. هەنێک لە ڕاهێنەرەکانیان ئەم پلانە دانێن. خاکپۆ دائەنێت ئەوەی کە داوای لێکات چەنێ بگەڕێتەوە هێڵی بەرگری خۆیان چەنێک دابەزێ چەنێ تۆپ دروستکات یاریزانمان هەیە لە ڕووی لێهاتووە زۆر لێهاتووە مەهارەی زیاترە بەڵام ئەم یاریزانە ناتوانێت لەگەڵ ئەو شێوازی پلانی کە ڕاهێنەر داوایەکە خۆی بگونجێنێت لەبەرەوە زۆرێک لە یاریزانە باشەکان گرفت دروست ئەبێ لەگەڵ ڕاهێنەرە چونکە زۆرێک ئەو هەوڵی ئەو پلانی کە ڕاهێنەر داوایەکە خۆیان ناگونجێن لەگەڵیا زۆر جار بینیومانە ڕاهێنەرێک یاریزانێکی گەورەی دوورخستۆتەوە زۆرێک لە میدیاکان زۆرێک ئێمە باس بکراوە من کاک محەممەد کاک لێر ئەم یاریزانە چۆن ئەبێت لە دوورەوە بێت لە دەرەوە بێت بەڵام سەیر ئەەکەی ئەم یاریزانە هەوڵ نادا یان نایەوێت لە شێواز و پلان و تەکتیکی ڕاهێنەرا خۆی بگونجێنێت ئەمە بۆچوونێکی منە بۆ کۆمان و بۆ زۆرێک لە ڕاهێنەرەکان زۆر باش کاک لێر دەچمە سەر ئینگلتەرا حەزەکەم خۆت یەک پێناسەم بۆ ئینگلتەرا بۆ بکەی. ئینگلتەرا کاک محەمەد تیپێکە لە ئەستێرەیە باوەڕ ناکەم هیچ تیپێ وەکو ئەو بێ. لە بوونی یاریزانی لە بوونی یاریزانە بە تایبەتی کە یەدەگەکان کە ئەکاتە ناوە یعنی ئەو تیپە ئەگۆڕێ نازانم دوێنێ لەگەڵ سویسرا من هیچم لێ نەبینی تا گۆڵەکەیان لێکرا یعنی لە دوای ئەوەوە ئیتر زەختێکیان کرد ئاش ئەم زەختە بۆ زووتر ناکرێ نازانم ئەم ڕاهێنەرە بۆ ئەم زەختە زووتر ناکا یعنی ڕاستە گۆڕانکاریەکانی زۆر باشە سە پاڵمەرێک تەیە دێت یاری ئەگۆڕێ یعنی زەخت دروستەکە یعنی ئەو تیپە هێڵی هجوم یاری پێکان ئەیان جوڵێنێ یعنی سێرەکەی فۆدینیش دەرەکەوێت لەو حاڵەتەیە. ئەوەنە عەجولە یعنی ئەس دێتە ئەم سەر بەڕاستیەوە گوناحە یاری پێ نەکات بە ئەساس چۆکە گەنجە ئەوە ئەوە پێی ناوتێ وەرەق ڕابحە وەرەق ڕابحە بۆ کاتێک کە تۆ ئەها مەسەلەن یاریزانێکی ئێستا بۆ بەنسبەت فۆلکڕوگە وەرەقە ڕابحەیە تۆ ناتوانێت دوو شەوت یاری کە تەمەنی چیە بەس ئەم گەنجێک کە تۆ تیپت بۆ مەشغوڵەکە دیفاعەکانت بۆ یعنی وەزعی دیفاعەکان بۆ شێوێنێ بەڵام سەیرەکەی یاریەکەیان ئەبینی کاتی خۆی فلیپسی لەگەڵ بوو لە جامی جیهان یاریزانێک بوو یعنی لەو منطقەی چۆڵ ناکرد کە سەر ڕایس بە هەموو لایەکە یاریەکە بەڕاستی من زۆر معجیبم پێی یعنی تاکە وەسەتە هەموو لاکان ئەکا یعنی دەوری ارتکاز ئەبینێ دەوری ناوەندی قەتعەمێ دەوری یاریزانی میحوەر ئەبینێ ناوەندی میحوەر کە میحوەر هەموو هێڵەکان بەسێ بەیەکەوە بەڵام ڕاستە یاریزانێکی لەگەڵایە من دەوری فلیپس نە فلیپس لەوێ چەقی بوو یعنی ئەو منطقی سەیرەکەی کاکە گواردیۆلا فلیپسی دا ڕزا گواردیۆلا فلیپسی کوشت تیپەکە بنە بە دوو بەشەوە یعنی ئەبێتە پێنج یاریزان پێنج لە پێشەوە پێنج لە دوایە زۆر جار ناوەڕاستەکە چۆڵە یعنی با بڵێین خۆی ناوەندی میحوەر چییە ناوەندی میحوەر هەموو هێڵەکان بەسێ بەیەکەوە بەرگری لەگەڵ وزمە بەسێ بەیەکەوە بەڵام ئرتیکازی ئرتیکاز ژمارە شەش بەرگری ئەبەستێ بە ناوەندەوە بە تایبەت با بڵێین بەرگری ئەمە بە درێژای بە پانی یاریەکە ئرتیکاز بەڵام میحوەر لەگەڵ هەموو یاریەکە بە درێژی و بە پانیش یاریەکات ینی ینی هێڵەکان هەمووی بە سێ بە یەکەوە بەڵام ئەو یاریزانەی ئەو سانیە سێگەی فۆدینش ئەم سەرەکا و سەرگا بلینگهام نایان بینا ینی شتێ وایان لێ نابینی کە پاڵمەر دێتە ناوە شەدو ئەو ڕەشەش ئیسی ئیزیە وانی ئیزی بەڕاستی بەڕاستی ئەویش یعنی زەخت یعنی تیپی نەکات ماندووە کات ئیزی بە تایبەتی ئەم ساڵ کریستاڵ ئەرە وەڵڵا یعنی بەڕاستی ئەو دوانەن کەواکەن ئینگلتەرا لە دەقایقی ئەخیرا سەیرەکەی یەکسانێ کاتەوە. کاک هیوا تۆش ئەگەر یەک پێناسەی کورت لەسەر ئینگلتەرا لەبری بچمە لای ئەو لێدوانە دواتر تەفاسیلی ئینگلتەرا وەرگرم. کاک محەمەد زۆر لەسەر ئینگلتەرا باس کراوە پێم وابێ لەم کەناڵ و لەم بەرنامە و لە بەرنامەکانی کاوە بەڵام من بە دوو دەر باسێکی ئینگلتەرا بکەم باش ئینگلتەرا من وەک تیپێکی کۆکراوە ئەیان بینم ئێمە لە ساڵانی ڕابردووە کاک لێر یاریمان ئەبینی پێش کاسی عالەمی 98 هەڵبژاردەی ئەمریکای باشوور هەڵبژاردەی ئەوروپا کاتی هۆنگ کۆنگ خرایەوە بەڵێ ئەستێرەکان کاتی هۆنگ کۆنگ خرایەوە سەر وڵاتی چین هەڵبژاردی ئاسیا و هەڵبژاردەی جیهان فیفا یان تیپێکی کۆکراوە کۆمەڵی ئەستێرە ئەهاتن هەر یاریزانە شێوازی خۆی ئەوەی کە پێی بوو پیادەی ئەکرد لە نێو یاریگایە هەرچەند ئێمە ئینگلتەرا وەکو باس کرد لە گێمی دۆمە ئینگلتەراکی باشترمان بینی لەبەر ئەوەی ناچار بوو و شتێکیش نەبوو لە دەستی با بەڵام بە شێوازێکی گشتی باسی بکەین ئێمە من ئینگلتەرا وەکو تیپێکی کۆکراوە کە تیپی کۆکراوەی نمایشی یاری ئەکەن بە بۆنی مناسبەتێکەوە هەموو یاریزانێک ئەوەی کە لە یانەکەی خۆیەتی بەڵام نابینی پلانێکی هەبێت کاتێک کە تۆ بە تیپی بەرامبەرە چۆن یان لە یاریگای خۆیانە بەرگری ئەکەن چۆن بە شێوازێکی بەرنامە بۆ داڕێژراو هێرشەکەنە سەر تیپی بەرامبەر چۆن لە نێو هێڵی سزای بەرامبەرا تیکی تاکە ئەکەن چۆن بە پاسی کورت ئەوەی کە یامال ئەیکا لەگەڵ مۆراتا یامال ئەیکا لەگەڵ پیدریا ئەمە کەمتر ئەبین لە ئینگلتەرا لەبەر ئەوەی ئەڵی کاتەکە کەمە من تەنها خاڵی زۆرمان باس کردو لە باسەکە درێژە پێ دەدەین لەسەر ئینگلتەرا لەبەر ئێمە وەستانێ بکەم بەڵام لێدوانێکی بەڕێز وشار عەبدوڵامان هەیە دوای ئەو لێدوانە پێکەوە بینەری دەبین و دەگەڕێمەوە لاتان بۆ باسکردن لەسەر ئینگلتەرا. سڵاو لە بینەرانی کەناڵی پەیام بێت، ئەمڕۆ لە تەوەرێکی دیکەی بەرنامەی یۆرۆ ئەمەریکادا لەلای کەسایەتیەکی زۆر تایبەتم کە ڕەنگە زۆرینەمان بە هەڵوێستە سیاسیەکانی بە چالاکیە سیاسیەکانی ناسیبێتمان بەڵام ئەمڕۆ بە پێویستمان زانی و بە خۆشحاڵیەوە بۆ ئەم دیدارە وەرزشیە چوینەتە خزمەتی کە دەمانەوێت گفتوگۆیەکی وەرزشی لەگەڵدا بکەین. کاک وشیار سڵاو لێبێت. سڵاو لە جەنابتان، بەخێر بێن یاخوا. کەم تا زۆر ئەگەر ئاگادار بم لە ڕابردوودا وەرزشتان کردووە، ئێستا لەگەڵ وەرزش بینتان چۆنە؟ هەم وەرزشکردن هەم متابەعەی وەرزشکردن؟ لە ڕابردووە یاری تۆپی پێم کردووە لە چەند تیپێکدا لە تیپی ئاسۆ لە تیپی هیوا لە تیپی شەهید مام جوتیار تەبعەن لە پشدەر و تا ماوەیەکی زۆریش تا کاتێک کە بەڕێوەبەری کێنێنیش بووم بەشداریمە کرد لە تۆپی پێ با بڵین هەفتەی دوو جار هەفتەی جارێک بەڵام لەو کاتەوە لە ڕاستیدا ئێستا تۆپی پێ ناکەم زیاتر مەلە دەکەم و بە پێ ئەڕۆم ینی ینی با بڵێن وەرزشی بە پێ ڕۆشتن و مەلەکردن. ئەو کاتەی کە یاری دەکرد لە چ شوێنێکی یاریگادا یاری دەکرد وەکو؟ لە هجوم بووم قوربان. لە هجوم لە ئاستی خۆ ڕازی بووی لە ژمارەی گۆڵ تۆمارکردن؟ وەڵاهی ئەو کاتە وەکو ئێستا زۆر پێشکەوتوو نەبوو تەبعەن، بەڵام زیاتر مەسەلەی ئەوەی لە خۆم ڕازی بووم یان لە خۆم ڕازی نەبووم بەبێ خەڵک یاخود هاوڕێکانم بڕیاری لێ لێ بدەن، بەڵام خراپ نەبووم. ناتوانین بچینە لای هاوڕێکانت. خراپ نەبووم، خراپ نەبووم، خراپ نەبووم. تیپەکانی ئەو کاتەی قەڵادزە کاری تیا کرد تیپی پلە یەک بوون یان چ ئاستەکان؟ بەڵێ پلە یەک بوون، یانی مەسەلەن تیپێکی وەکو شەهید مام جوتیار یەکێک بوو لە باشترین تیپەکان، ئاسۆش بە هەمان شێوە، تیپی هیواش بە هەمان شێوە. تەبعەن یانەکانی ئەوێ بوو یان بڵێن تیپەکانی ئەو کات وەکو یانە نەبوو تیپەکانی ئەوێ بوو لە بەرەنجامی ئەو تیپانی ئەوێش ئەو کاتە دوای ئەوە ینی قەڵادزێ دروست بوو ینی بەڵام ئەو فتری کە من یاری مەکردێن یانەکان تیادا زۆر active نەبوون ینی تا بڵێن خولی یانەکان هەبێت و بەم شێوەیە چونکە تا تقریبا پێش تا 99 ئەوانە من یاریم کردووە ئەوەی کە هاتمە با بڵێن بەرەو خوێندن و ئەوانە زیاتر وەکو هین یاریمە کرد مەسەلەن وەکو حەزێکی شەخسی نەک بە شێوەیەکی دیاریکراو لە ناو تیپێکی با بڵێین منەزەمە. ئێستا سەیری یاری دەکەیت وەکو یاری ئەوروپیەکان؟ سەیری چی تیپێک و چی یانەیەک دەکەیت؟ زۆربەی خولەکان سەیرەکەم یانی پریمەرلیگ سەیرەکەم زۆر بە شەغەفەوە با بڵێین لالیگا بە هەمان شێوە زۆر جار سەیری بۆندسلیگاش ئەکەم بەڵام هەموو یاریەکانیان نا. لە لالیگایە هاندەری بەرشلۆنەم لە پریمەرلیگا هاندەری مانسیتیم لە بۆندسلیگاشە دۆرتمۆند. لەسەر ئاستی هەڵبژاردەکان سەیری یۆرۆ دەکەی یان کوبا ئەمریکا زۆر هاندەری وەڵا سەیری یۆرۆ ئەکەم بە هۆی کاتەکە ئەوەی کوبا ئەمریکا زۆر زۆرم حەز لێیە تەبعەن بەڵام کاتەکەی درەنگە زیاتر سەیری نەتیجەکان ئەکەم مەگەر ئەو یاری کە خۆم مەبەستمە ئەویش یاریەکانی ئەرجەنتینە یاریەکانی ئەرجەنتینیش عادەتەن لەم خولانەیە کە دەگاتە دەوری ئیقسائی ینی دەوری دەرکردن سەیرەکەم ئەگەر نا کاتەکە ئیتر درەنگە ینی ناتوانین شان ئینسان سەهرە بکات تا ئەو کاتە دابنیشە بە دیارە بەڵام یاریەکانی با بڵێین کاسی ئومەمی ئەوروپی ئەبینم ینی زۆربیان ئەبینم. وەکو ئەگەر پێشبینیەک بکەیت بۆ یۆرۆ چ هەڵبژاردەیەک هەست دەکەیت دەبێتە پاڵەوان کە ئێستا بەرەو قۆناغەکانی کۆتایی دەچێت و کوبا ئەمریکاش چ هەڵبژاردەیەک ئەبینی ئامادە بێت؟ خۆی ڕاستی بەشێکی حەزی خۆشمە یانی وەکو هاندەر حەزم حەزەکەم ئیسپانیا یەکەم بێت یانی ئیسپانیا کاسەکە ببا و پێشم وایە بای ئەوە ئەتوانن چونکە کۆمەڵە گەنجی زۆر چالاک و ینی تا ئێستاش ئەدایان ئەدایشی زۆر ممەیەز بووە لە دوای ئیسپانیا حەزەکەم بەڕاستی هۆڵندا ینی بە پلەی یەکەم ئەم دوو وڵاتە حەزەکەم کاسەکە ببەن. بۆ کوبا ئەمریکاش بێگومان حەزەکەم ئەرجەنتین جاری دوو بۆ جاری دووەم لەسەر یەک بیبا هەرچەند ینی بەڕازی لە بەردەمیا تیپێکی بەهێزە ئۆرگوای بەهێزە ینی عادەتەن خۆ دەزانی مستەوای تیپەکانی ئەوانی کە لە کوبا ئەمریکا بەشدارن تاڕادەیەک لێک نزیکن ینی بەڵام بەڕاستی ئاوا وەکوتم بۆ ئەوروپا حەزەکەم ئیسپانیا و بۆ کوبا ئەمریکاش حەزەکەم ئەرجەنتین کاسەکە ببا. سەردەمی یاری کردن یان ئێستا کە سەیری یاریەکان ئەکەی یا دەورێکی خۆشت هەیە لەگەڵ سەیرکردنی یاریدا یاخود لەناو یاریگادا تۆمارە کردبێت و ئێستا مەبەستەوە ینی بەسەرهات یان بەسەرهاتێکی خۆش بێ یاخود شتێکی سەر وەڵاهی بڵێم چی ڕاستەکەی من هیچ کاتێک ینی چ ئەو قۆناغی کاریم کردو چ دواتریش لەبەر قۆناغێک لەبەر هەژاری، قۆناغێک لەبەر خوێندن و یانی کەمتر وا هەبووە کە متعەیەکی زۆر زۆر لە یاری بکەین یانی من زۆر جار ئێستا زۆر دەرفەتی کوڕەکەم ئەدەم یاری بکا وەکو بەشێک لە قەرەبووکردنەوەی ئەوەی کە من خۆم وەکو پێویست نەمتوانیوە یانی ئەو سەردەمە تەنانەت جلوبەرگ و پێڵاو و شتی وەکو پێویستیش نەبوو کە بتوانی زۆر متعەی لێ بکەی بۆیە ڕاستی ئەگەر بڵێم بەسەرهاتێکی زۆر دیاری کراویان خۆش نەخێر نەوەڵا بەڵام لە ئێستادا چێژێکی زۆر لە سەیرکردنی یارییە بینم ینی بەشێک لەو فشارەی کە بەهۆی سیاست و بەهۆی ئەو دنیا ناشیرنی سیاستی کوردی بەگشتی دروستی کردووە منفەزێک یاخود دەرچەیەک بۆ ڕزگاربوون لێ یان بۆ ڕاکردن لەم جەوە زۆر جار ئەو دوو گێمەی کە 45 خولەک 45 خولەکە سەیری یاریەکەکەی کە متعەیەکی تێدا یاخود هاندەری تیپێکی دیاریکراوی بەڕاستی چێژێکی زۆری تێدایە یانی زۆرێ لە حەسانەوەیەکی گەورەی مێشکت و ئاسوودەیەکی تێدایە یانی. زۆر سوپاس بۆ کاک وشیار عەبدوڵا ئەندام پەرلەمانی پێشووی ئەنجومەنی نوێنەرانی عێراق سوپاس بۆ ئەم دەرفەتە لە کاتمان سوپاس بۆ جەنابیشت. بەڵێ بینەران سوپاس بۆ ئێوە کە تا ئێستا لەگەڵمان بوون و بینەر بوون. جارێکی دیکە سڵاوتان لێبێ سپاس بۆ کاک وشیار عەبدوڵا دێمەوە سەر ئینگلتەرا لەو کاتەیە مناقەشەیەکمان کرد بەس حەز دەکەم لێرە ئەوەش بۆ بینەر ئایا ئینگلتەرا ئێستا بۆ نمونە با من یعنی شاهیدیەکی حەق بۆ ساوزگەیت بین. ئێمە گلەیی و تێبینیمان زۆرە لەسەر ساوسگەیت و شتەکان دەبینین و داواکارەکان زۆرن لەسەری بەڵام خۆ ڕۆحیەتی یاریزانەکانیش دەبینین بۆ نمونە بۆ نمونە من ئێستا گەر بە دیاریکراوی بە نمونە وەری بگرم ئەو ڕۆحیەتەی کە بیلینگام یاری پێکا بۆ ئینگلتەرا ئەو ڕۆحیەتەی کە پاڵمەر لەم چەند یاریی لەم چەند خولەکەی کە بەشدارییەکە یاری پێکا بۆ ئینگلتەرا ئەو ڕۆحیەتەی ساکا شەوی ڕابردوو پێی دەرکەوت ئەو هەوڵدانەی هاری کین دەیکا من ناڵێم ئاستیان باشە باسی ڕۆحیەت و باسی هەوڵدانەکەم ئەی کوا لەوانی دیکەیا بۆ وجودی نیە یانی فۆدین وەکو باشترین یاریزانی پریمەرلیگ بەشداری لە پاڵەوانێتیەکەیا کردووە کاکە باشترین یاریزانی پریمەرلیگ شتێکی گاڵتە نییە شتێکی سەعبە محەمەد سەڵاح هەرچۆنێ بێ ئەو میسرەیە گەیاندە یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەفریقا کە باشترین پریمەرلیگە بوو بە پەنارتی ئادی نازناوەکەیان لە دەستدا بەتەئکید. ئەی تە سەیری کە ئەمە ئەمە ڕۆڵەکەیەتی ئەی ئەمە ئەم ئایم کەم تەرخەمێژە ڕانەرە. کاک محەممەد لە فۆدین لە شێوازی گواردیۆلایە زۆر سەرکەوتووە بۆ گواردیۆلا یەعنی بەڕاستی من ڕاهێنەرێکە لە فشارە زۆر موهیمە یەعنی کە تۆ تەسلیمی بووی ئەتخوا هەر بە خواردن ئەتخوا بەس تەسلیمی نەبووی بەرەو ڕوو یاریت کرد زۆر هەڵەی پێەکەی بە ئاسانیش گۆڵی لەکەی یعنی زەختی گواردیۆلا بۆ لەبەر و فۆدین و هین ئەکاتە با بڵین لەگەڵ دیبرۆین کاتە پشتی هێرش بەرەوە یعنی وەکو وەسەت و جومیارکە یاریزانێکی حوڕە لەوێ لێرە چۆن ئەڵێ ها چەق بەستووە سەیرەکەی دێتە ئەم ئینجا زیاتر بلینگهام بلینگهام ئەیە خۆی دەرکا یعنی تر بیسپات کەوا لەوێ چمپیۆنز لیگی برۆ لێرەش دەورێ سەرەکی ببینێ زیاتر ها زینەزەوەکە لەسەر ئەوە بۆی ها خۆی حاضر کرو ئەڵێن ئەعلام ئەڵێ بۆ بالۆندۆر بێ هی ئەو بێ ئیتر ئەو لێرە ڕۆڵی ڤینیسیۆسیش دەرکراوە لەبەرئەوە ئەم هەموو هەوڵێکی خۆیە هەر بچێتە لەبەر ئەوە یاریگەرێکی زۆرێ. شوێنەکەی ئەو ئەو ئینەی ئەرکەی پێ نەپێس پێ سپێردراوە با بڵێین بەڵێ. بە فۆدین ئینجا وەکو ئینگلتەرا سەیرەکەی لە 2021 چۆ یاری چۆتە یاری کۆتایی لە یاریگای خۆیەتی لە دەقەی سێ گۆڵەکە گۆڵێکی دووە لە من وتم ئیتالیا. بۆ چوار و پێنج ئەڕوا بەس شەوتی دووەم کێزا هاتە ناو هەموو ئینگلتەرای تێکدا ڕاست. بڕوا بکە بەس کێزا هاتە ناوە ڕاست. یعنی بۆچی یعنی تۆ لێ دەخەی سێ گۆڵ بکەی معقولە دوای تا ئاخر دەخە گۆڵ نەکەی نا. یاکامە نەزانی ڕاهێنەرە باش کاک هیوا تۆ سەرنجت چییە؟ من پێم وابێ ئینگلتەرا ئاماژەیەکم پێکرد کە وەک تیپێکی کۆکراوە دەرەکەوێت من پێم وابێ یاری پێکردنی ئەو یاریزانە لە شوێنی خۆیا ئەو ئەرکەی کە پێی ئەسپێرێت، زۆرێک لە یاریزانەکانی پێشەوەی ئینگلتەرا هەریەکەیان لە یانەکەیا وەک پلەی مەیکەرێک وەک دروستکەرێک دەرئەکەون. کۆمەڵە یاریزان لە هاوشێوە کە یاری ئەکەن ئەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر ئەمە زەرەر لە ئەو هەڵبژاردەی ئەدا یان لە ئەو یانەی ئەدا. ئایا ئەو چەند یاریزانەی کە وەکو یەک یاری ئەکەن یەکیان ئەکەی بە یەدەک ئایا سیستەمی سیستەمەکە ئەگۆڕیت ئێستا من زۆرم پێ باش و ینی ئەوەی کە چوار دوو سێکی کرد بە سێ چوار سێ پێم وابێت تا ڕادەیەک ئەو شوێنەی کە واڵکەر بەرگری بەرگریکارێکی سڕ بەرگریکارە تا ڕادەیەک داینا باشترە بەڵێ سە لە مەرکەزی خۆیان. لە مەرکەزی خۆی یاریەکا تریپەر لە مەرکەزی خۆی یاریەکا وە ئێمە. یاری ڕابردووش بە چاو سێ یاری ڕابردوو ئینگلتەرا هەنگاوێک باشتر هەنگاوێ بوو. باشتر بوو هەنگاوێ بە باشتر تەئکید بوو. بە تەئکید هەنگاوێ باشتر بوو لەگەڵ ئەوەش ئێمە یاریەکانی دەوری کۆمەڵەکان ئەمان بینی ئارنۆڵدی هێنابووە ناوەند. هێڵی ناوەند چونکە بەڕاستی هەڵەی ئەمە لە چیە ئێمە ئەوەی کە من سەی داتاکانم کردبێت جیاوازی نێوان ئارنۆڵد و کاک محەممەد ئارنۆڵد و واڵکەرم سەیر کرد ئارنۆڵد زیاتر یاریزانێکە کە زۆرترین هەل دروست ئەکات واڵکەر یاریزانە بوو زیاتر بەرگری ئەکرد لەبەرو ئینگلتەرا ئێستا گرفتی هەل دروستکردنی هەبوو بۆ هێرشبەرەکان ئەبوایە ئارنۆڵد یاری بکردایە بە تایبەت لە دەوری کۆمەڵەکانە یاریەکانی قورس نەبوو دوو یاریزان هەیە لە هەمان مەرکەزا یاریەکەن و لە دوو یانە عیملاق و گەورە یاری ئەکەن کە مان واڵکەر بەرە دڵی بەرگری ئەم بێنەوە بەرگریکاری باڵی ڕاست باڵی ڕاست ئەمەش ئەم یا واڵکەر دەکردنی جووی شتێکی ئاسان کاک محەممەد ئەتوانی ببورە کاک ئەتوانی واڵکەر بکەی بە یەدەک یعنی یاریزان ئەبێ بکرێ بە یەدەک پێنج یاریزان هەیە لە هێڵەکە بێ بکرێ بە یەدەک مەرج یعنی هەموو ئەم یاریزانانە شوێن و مەرکەزیان بۆ بدۆزیتەوە هەر یەک پرسیار ینی کاتی بەرنامەکەم کۆتای ئەکری ئینگلتەرا باشتر بێت لە قۆناغی داهاتوو باژەم یاری سویسرا کاک محەممەد ئەو جارەش لە بەرنامەی ڕابردوو وەک لەگەڵ خۆتا باسمان کرد بەڕای من بلینگهام بێتەوە لەگەڵ ساکایە وەکو میحوەر یاریکە. کە ئەڵێم وەست ناوەند هێڵەکان بەسێ بەیەکەوە فۆدین حوڕ کا لە پشتی هێرشبەرەوە پشتی کەینەوە. واتە ئەو ڕۆڵەی بێلینگام بیریە بە فۆدین. بەڵێ. من کاک محمد شانسی ئینگلتەرا لە هۆڵەندا زیاتر ئەبینم لەگەڵ ئەو هەموو گرفتەشا کە ئێمە باسمان کرد لەبەر ئەوەی دەوری کۆمەڵەکان تا ڕادەیەکی زۆر ئەو گرفتانەی سە باسمان کرد یاری پێنەکردن یاریزانەکان لە جێگەی خۆیانە نەبوونی ئینسیجام قورس دەرکەوتن، ئینتیقالی تۆپ لە هێڵی بەرگریەوە بۆ پێشەوە، ئەمە کۆمەڵێ هۆکار بوو، بەڵام هۆڵەندا لەگەڵ ئەوە یاریی باشی کرد و یاری جەماعی ئەو یاریزانانەی کە ئەتوانین لە کاتە قورسەکانا ئینگلتەرا یاریزانی سۆپەر و یەکلاکەرەوەی لە هۆڵەندا زیاترە بۆیە شانسی ئینگلتەرا زیاتر بینم. زۆر باش بەڕێز هیوا سەعدی، بەڕێز مامۆستا دلێر سوپاستان ئەکەم کە لە بەرنامەی ئەمڕۆش لەگەڵمان ئامادە بووین. ئازیزانم بەرنامەی یۆرۆ ئەمریکا تا دەستپێکی قۆناغی چوارگۆشەی زێڕین لەگەڵتان دادەبڕێت، لەگەڵ نزیکبوونەوەی دەستپێکی ئەو قۆناغە دەست پێدەکەین و تاوکات خواتان لەگەڵ.